مدنی و هنرمندان و چین و تیوژەکانی کەرکووک لە باشووری شارەکە سەردانی سەنگەرەکانی گەریلەکانی پەکەکەیان کرد و پشتیوانی کەرکووچیەکانیان بۆ گەریلەکان دووپات کردەوە و داوەشیان لە دەوڵەتی تورک کرد هێرشی فڕۆکەکان بۆ سەر ناوچە سنوریەکانی هەریەم ڕابگرێت و پرسی کورد لە وڵاتە باشتری چارەسەر بکات لای خۆیانەوە گەریلەکانی پەکەکە سوپاسی ئەو بەسەرکردنەوەیان کرد و هۆکاری پەلامەرەکانی دەوڵەتی تورکیشیان ڕوون کردەوە بەمەبەستی ئیدانە کردن و بەرپەرزدانەوەی پەلامارە سەربازیەکانی تورکیا بۆ سەر قەندیل و هێزەکانی گەریلا ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی و ڕێکخراوەکانی ژنان و هونەرمەندان و چین و توێژەجیاکانی کەرکووک سەردانی گەریلاکانیان لە گوندی ئالیسەرای باشووری کەرکووک کرد و پشتیوانی خۆیان بۆ ئەو هێزە دووپات کردەوە و ڕایان گەیاند هێرشەکانی ئەم دواییەی تورکیا بۆ سەر پەکەکە لە ئەنجامی ئەو شکستەوەیە کە پارتی داد و گەشەپێدان لە هەڵبژاردنەکاندا ڕووبەڕووی بووە حکومەتی تورکیا هەستا بە تێکدانی پرۆسەی ئاشتی و کەوتە وێزەی گەریلاکانی پەکەکە کە خۆیان بەشێکن ئەنگری هێزەکانی پێشمەرگە و هاوپەیمانان لە جەنگی دژ بە داعش لەلایەکی تریشەوە پارتی نەتەوە پەرستەکانی تورکیا دەڵێن با پرۆسەی ئاشتی بخرێتە زبڵدانی مێژووەوە پارتێک ئەوە بۆ چوونی بێت بەرامبەر بە ئاشتی دەبێت چاوەڕوانی چ شتێکی باشی لێ بکرێت ئێمە هاتووین سوپاستان بکەین دەستخۆشیتان لێ بکەین ئێوە خوێنتان داوە شەهیدتان داوە ئەوە جێگای فەخر و شانازین بۆ ئێمە خەڵکی کەرکووک بە هەموو چین و توێژەکانەوە ڕەنگی هەموویان نەیانتوانی ببێنە لایەوە بەڵام ئێوە وەکو نوێنەری ئەوان هاتووین سوپاستان بکەین دەستخۆشی تان لێ بکەین ئێمە ئەرک و ماندووبوونی ئێوە لەبەر چاوەگرین و هەموو ئەو هێرشانە جارێکی تر دووبارە پرستۆکەین و داواکارین کەوا لە هەموو محافلی نێودەوڵەتی ئەو هێرشانە ڕابگرن ئێمە وەک ڕێکخراوی ژنانی ئازادی خوازی کوردستان ئەم هێرش و کۆمەڵکوژیە شەرمەزار ئەکەین بۆیە تا ئێستا ئەم هێرشە بەردەوامە لەسەر قەندیل ئەم کۆمەڵکوژیە نەتەنها هێرشە بۆ پەکەکە بەڵکو هێرشێکە بۆ تەواوی گەلی کورد گەریلاکانیش سوپاسی بەسەرکردنەوەکانیان کرد و وتیان ڕووداوەکەی پرسۆس و کوبانی و بردوومانەکانی قەندیل لە ئەنجامی ئەو شکستانەوە هات کە هەدەپە بەسەر پاتە تونڕەوەکانی تورکیای هێنا و سەرکەوتنێکی گەورەی لەسەر ئاستی تورکیا بەدەست هێنا هەموویان دەزانن دەستکەوتنێن ڕۆژئاوای کوردستانی ژ بۆ هەموو هێزن داگرکار زۆر هەوڵدان ئێوانە قڕێژ هەموویان دەرخستنەوە لێ دراخ ودا حفته هزران د باکوری کوردستان هلبجاردن چی بو او سرکفتن اکی سیاسی زور گوره بو جبره و هزن دا گرکر جاردن به شوه اکی کونسپت اکی به نامنه تاوی سر گل کورد سر خاک کورد سر همو کوردستان شوه اکی دا گرکری جاردن سیاست خود بمشاندن بۆمبارانکردنی سنوورەکانی هەرێمی کوردستان و قەندیل لەلایەن فڕۆکەکانی تورکیاوە نیگەرانی هاوڵاتیانی کەرکووک و چین و توێژەجیاکانی لێکەوتەوە و پشتیوانی خۆیان بۆ کوردانی باکوور دووپات کردەوە چۆلی جاسم کەناڵی ئاسمانی کەرکووک